پایگورو و مهربان بابەتی ئەکتیڤ ئیمونیزیشن ئەم بابەتە باسەکەین. ئەکتیڤ ئیمونیزیشن لێرە باسی یەکێک لەو خاڵانە ئەکەین. چیە فۆرمولیشن of active immunization واتە چی داڕشتن یاخود وەکو بڵێ داڕشتن یاخود بناغەدانان بۆ ئەوەی ئەکتیڤ ئیمونیزیشنمان دەستکەوێت. تابان هاتوو باسی چی کردووە؟ ڤاکسین. واتە تۆ بە ڤاکسین چیەکەی ئەکتیڤ ئیمونیزیشن دەستەکەوێت، جگە لەوەی لەشی خۆشت مناعی لەشی خۆت ئەکتیڤەکە، یعنی چالاکە بێ کاتێکە نەخۆشی هاتە لەشەوە، ئەو کاتە تۆ مناعەت چی لێدێ؟ مناعەت ئەکتیڤە بێ. بەڵام هاتوو باسی ڤاکسینەکەین، هاتووین باسی ئەو ڤاکسینەکەین کە مناعەمان چی لێکا بەهێزەکە. نوسیوەتی چی؟ ڤاکسینز ئار مەیت. ڤاکسین چی دروست کراوە لە یەکەمیان ئەی چی لایف یان ئەتێنیولەیتد مایکرۆ ئۆرگانیزمس. ئەمە یعنی چی؟ وەتمان ڤاکسین بۆی چی بێت؟ بۆی بناغەیەک یاخود ئەکتیڤ ئیمونیزیشن دروست بێ. ئێستا پێم بڵێ یاخود پێمان ئەڵێ ڤاکسین لە چی پێگاتەوە؟ ڤاکسین ئارمەیت دروست کراوە لە لایف. ڤاکسینمان هەیە زیندووە، یاخود ئەو ڤاکسینە کە دروست کراوە لە بەکتریا یاخود لە ڤایرۆسەکە چیە؟ زیندووە. واتە ڤاکسینەکە چی تایە؟ هەمان ئەو ڤایرۆسە، هەمان ئەو بەکتریایە، یا هەمان ئەو پەتایە کە بڵاو بەتەوە تایەتی بە زیندووی یاخود بە لاوازکراوی. لاوازکراوی چی؟ مایکرۆئۆرگانیزمەکان، بەکتریا یان ڤایرۆس زیاتر. باشە، بۆ نمونە، دوای لە نمونەکانی ترا باسیەکەین، یەکە لایف چیە؟ ئەتێنیولەیتد مایکرۆئۆرگانیزم چیە؟ بەس ئەمڕۆ ئەوە نەمسانە. دووهەمیان کیڵت، مایکرۆئۆرگانیزم. کیڵت واتە چی؟ واتە مردووە یان کوژراوە، داون بوو. باشە، ئەو ڤاکسینە چیە؟ مردووە، یاخود بڵین بەکتریا یا ڤایرۆسە پێکهاتەکانی چیە؟ مردوون. لەناو چیە؟ لەناو ڤاکسینەکە. خاڵی سێم چیە؟ مایکرۆبیل ئێکستراکت. ئەمە چیە؟ واتە پرۆدەکتەکان یاخود ئەو وەکو بڵین سپایکەکان، درکەکان، یاخود ئەوانەی کە دەرهێنراون لەکوێ؟ لە بەکتریا و ڤایرۆسەکە. واتە ڤایرۆس هەیە، ئەوە سپایکی هەیە، درکی هەیە، بەو شێوەیە. یاخود بەکتریا هەیە، دیواری هەیە، بۆ نمونە فلاجێلی هەیە، قامچی هەیە، کولچی هەیە. ئەمانە چین؟ ئەمانە ئێکستراکتت بەکتریال ئێکستراکتتی پێڵێن. بەو شێوە وتمان لە ڤیدیۆکانی ترە باسی هەرێکی هێنانکەین چی و چۆنە. ئەمە سێشت کە ڤاکسینی لێ دروستەکرێ چی و چیە؟ ڤایرۆس یا بەکتریاکە بە لایڤی یاخود بە چی؟ بە لاوازکراوی یاخود بە مردووی یاخود بە شەکانی ڤایرۆس و بەکتریاکە. خاڵێکی تر ئەڵێ چی؟ ڤاکسین کۆنجوکەیتد. ڤاکسینز کۆنجوکەیتس کۆن جو گەیتت کۆنجوکەیتد. واتە چی؟ ڤاکسینەکە چیە؟ کۆمباینی ئەنتیجینەکان. کۆمباین سترۆنگ ئەنتیجین
ويك انتيجين عنده انا بيك او بسيت بو شوية اما conjugated vaccine خالجي ترشيا in activated G toxin ياخد بيوتي G toxoid toxoid اما تشيا واتا جهري بكتيرياكا يعني جهري فيروسكا با ناتشالاكي چی ئەهێنن ڤاکسینی لێ دروستەکەن ئەمەش جۆرێشترە لە ڤاکسین هەردوو بۆس هەردوو بەکتریال ئاند ڤایرال پاتۆجین واتە هەردوو نەخۆشی بەکتریا و ڤایرۆس are targeted are targeted target ام بو چیا بو ام جورا و جورا یا خود چیا بو امانه these diverse means واتا بکتریا ڤایرۆس چیا نەخۆشەکان چیا همو تاجيتي عن لسر أمانة يعني أمانة ابنه هوي نخوشي هاتون زانا كان هاتون أمانة ور قرتوا لدجي چي لدجي أو نخوشي يعني ياخد نخوشي كان ببوني أوانوه بونمونا وكوت من بكتيريا فيروسا كبلايفي خو يعني هر راستو خو لناو فاكسينة كان ياخد بلاوس كرابي لناو چين لناو فاكسينة كان ياخد بمردوي هر هميان چيا بۆیان هەیە چی بکەن بەرگری لێ بکەن لەو ڤایرۆسانی کە زیندوون یاخود دەردراوەکانیان ئەمانەشە بنەوەی نەخۆشی یاخود چیە ئەنتیجینەکانیان ئەوانش چیە ئەوانشەر نەخۆشی دروستەکەن یاخود ژەهرەکانیان ئەمانەشەر نەخۆشی دروستەکەن هەموو ئەمانە چین نەخۆشی دروستەکەن هاتوون ئەم پێگاتانیان وەرگرتووە دژی نەخۆشیەکە بەو شێوەیە باس کراوە کەواتە بە کورتی و بە پوختی ئەوانەی کە نەخۆشی دروستەکەن هاتوون چیان ڤاکسینیان لێ دروست کردووە بۆ ئەوەی چی بێت بۆ ئەوەی بەرگریت پێیاکەی بۆ ئەوەی بپارێزرێت لە نەخۆشی بۆ نمونە ڤاکسینی کۆرۆنا هاتوون لە چیە وەریان کردووە لە سپایکەکان وەریان گرتووە بەو شێوەیە لە سپایکەکان لە درکەکانی دەرەوەی وەریان گرتووە چکە ئار ئێن ئێ ناتوانین شریتی ئار ئێن ئێ تری لێ دروستکەینەوە بەڵام خۆ گەر دی ئێن ئێ بۆە بە ئاسانیمان توانی یەکجار ڤاکسینەکە وەرگرین و بۆ هەتا هەتایە بەڵام ئەمە دوای 6 مانگ ڕێژەکەی دابەزێت و ئەبێت بوستەری تر وەرگریت ئەبێت ژەمی تر وەرگری چکە بۆ لە ئێکستراکتەکانە ئێکستراکتەکان وەرگیراوە وەکو وتمان ڤایرۆسی کۆرۆنا ئار ئێن ئێ دی ئێن ئێ نیە ئەمە چی بوو ئەمە بەهێتە هۆی ئەکتیڤ ئیمونیزیشن ئەبێتە هۆی ئەوەی کە فۆرمولەیە یاخود سترەکچەر لە بناغەیەک دانین بۆ ئەوەی مناعەمان چی بێت ئەکتیڤ بێ بۆ هیوایی کە تێگەیشت بێت